نوێترین بەرهەمی یەکێک لە گۆرانیبێژە دەنگخۆش و دیارەکان کە ئەویش بەڕێز نەبەز موکریانییە. دیارە یەکێکە لەو هونەرمەندان کە خاوەنی چەند بەرهەمێکی زۆر تایبەت و ناوەزێ و لە ئێستایا نوێترین بەرهەمی بە ناوی چاوڕەشە بڵاوەکاتەوە. چاوڕەشە نوێترین بەرهەمی هونەرمەند نەبەز موکریانییە و بە شێوەی میوزیک ڤیدیۆ پێشکەشی گوێگرانی دەنگی خۆی کردووە. چاوڕەشە تێکست و ئاوازی هونەرمەند نەبەز موکریانی خۆیەتی و سەرەنگ ئاکرەیی کاری میوزیکی بۆ کردووە و لە ستۆدیۆ ئۆکتاڤ تۆمار کراوە. لۆ دلۆ لۆ دلۆ تەنابینم بەخت ڕەشم لۆ دلۆ ئەسمەرێ لێ لێ تەنابینم بەخت ڕەشم ڕەشکۆکێ لێ لێ تەنابینم بەخت ڕەشم ئاخ ئەسمەرێ لێ لێ.